مادونا دەڵێت ئازایەتی لەو دەیە کە تۆ کەسێکت بەبێ مەرج خۆش بوێت، بەڵام ئایا تا چەند ئەوە بۆ هەموو بابەتەکانی خۆشەویستی دەبێت ڕاست بێت؟ سڵاوی خوای گەورەتان لێبێت ئەزیزان و خۆشەویستان. منگەی لە نیهادم خۆشحاڵ بووم لەم هەفتەیەش بە یازی خۆشەویست شادمەوە لە بەرنامەیەکی تری ڕۆشەم بیربە. لەم بەرنامەدا باس لە خۆشەویستی دەکەین بەبێ مەرج، بەبێ هیچ قەید و شەرتێک کە لە نێوان کەسەکاندا هەبێت. مەرج نییە ئەوەی کە باسی دەکەین خۆشەویستی نێوان دوو ڕەگەز بێت، لەوانەیە خۆشەویستی و هاوڕێتی بێت لە نێوان دوو هاوڕێی کوڕدا، لە نێوان دوو هاوڕێی کچدا، لە نێوان هاوڕێیەکی کوڕ و هاوڕێیەکی کچدا، لە نێوان هاوسەرەکاندا، لە نێوان دایک بۆ منداڵەکە یاخود منداڵ بۆ دایکەکەی خۆی. ئێمە هەموو ئەو خۆشەویستیانە باز دەکەین، هەتا ڕەنگە خۆشەویستی بێت بەرامبەر کەسێک کە سەرەتا تۆ دەیبینی، ئێمە باز لە خۆشەویستی دەکەین. تۆ مەرج نییە کەسێکت خۆش بوێت لەبەر ئەوەی ئەو کەسە سەروەتێکی هەیە، لەبەر ئەوەی کەسە سامانێکی هەیە، لەبەر ئەوەی کەسە بۆ نمونە ببێ ئەو نەبێت تۆ کارەکان بەڕێوە ناچێت. بۆ نمونە زۆر جار ئێمە گوێبیستە چەندە ڕەنگە شتەکە زۆر باش و زۆر جوانیش نەبێت، بەڵام زۆر جار کەسێک دەبینین هاوڕێیەکە دەچێتە ماڵی کەسێکی تر تەنها لەبەر ئەوەی کە ئەو کەسە کەسێکی جوانی لە ماڵەوە هەیە، خوشکێکی جوانی هەیە، هاوسەرەکەی جوانە. یاخود تۆ وەک دەڵێ ئێمە لە کوردەواری خۆمان پێی دەڵێن بەرژەوەندی ناموسی لەگەڵدا هەیە، یعنی تۆ دەچیت سەردانی کەسێک دەکەیت لەبەر ئەوەی ئەو کەسە لە ماڵەوە کەسێکی جوانی لە ماڵدا هەیە، یاخود خزمێکی جوانی هەیە، دەتەوێت بەو شێوازە نزیک بیەوە لێی تاوەکو بەو مەرامە پیسەی خۆت بگەی کە مەبەستە. ئێمە لێر کۆهاندا مەبەستمان ئەوەیە تۆ ناکرێت کەسێکت خۆش بوێت، کەسێک زۆر ڕێز لە کەسێک بگریت، زۆر ئەحترامی بگریت، بەڵام لە بەرامبەردا ئەو دڕەقی و ناشرینی و ناخۆشیت پێ ببەخشێت. ناکرێت تۆ بەردەوام بۆ کەسێک بسووتێیت، بەردەوام هەوڵی بۆ بدەیت، بەردەوام لە کار و باشەکاندا لەگەڵی بەردەوام بیت، بەڵام ئەو لە ژیانی خۆیدا ببێتە زەحمەتێک لەسەرتدا. ناکرێت تۆ بەردەوام کەسێکت خۆش بێت و بەردەوام بە باشە باسی بکەیت، لە بەرامبەردا ئەو بە پێچەوانەوە ببێتە زەرەرێک و وات لێ بکات تۆ لە ژیانی خۆت یاخود چاردەور و دەوروبەرەکەت ڕخیان لێت بێت. ئێمە لێرەدا مەبەستمان ئەو جۆرە خۆشەویستیە، خۆشەویستی نێوان دایک بۆ مناڵەکەی خۆی، بەردەوام خۆشەویستیەکی بەبێ مەرجە، واتە ئەگەر بێت و مناڵەکەی ئەو پەڕی خراپی خۆشی دابێت دایکار خۆشی دەوێت، بەڵام خۆشەویستی هاوڕێیەک بۆ هاوڕێیەکەی تری ڕەنگە مەرجی یەکەمیان ئەو بێ کە ڕێز لێکتری بگرن، مەرجی دووەمیان ئەوە بێت کە لە کاتی ناخۆشەکاندا لە هاودەنگی یەک بن، مەرجی سێمیان ئەوە بێت لە کاتی خۆشیەکاندا بەشداری لەگەڵ یەکتریدا بکەن. مەرجی نێوان هاوسەرەکانیش ئەو کاتێک کە خۆشەویستی و دەست پێ دەکەن سەرەتا پێویستە ڕێز لە نێوانیاندا هەبێت، دواتر ئەوەی کە ژیان لەگەڵ یەکتری بژێن، نەک ئەوەی تۆ ئەو بۆ ئەو تۆ بۆ تۆ بۆ ئەو بژی ئەویش بۆ تۆ بژێت. نەخێر، پێویستە بەردەوام هەردووکیان لەگەڵ یەکتری و بۆ یەکتر بژین و خۆشەویستی لە نێوان خۆیاندا ئاڵوگۆڕی پێ بکەن. ئێمە لێرەدا مەبەستمان ئەو خۆشەویستیانەیە کە وا دەکات بنیادنەری داهاتوویەکی باش بێت، بنیادنەر بێت بۆ پەیوەندیەکی دوور و درێژ، بنیادنەر بێت بۆ ئەوەی کە هاوڕێکەت جەستەیەکی تر بێت بەڵام ڕوحێکی تر بێت لە نێو جەستەیەکی تردا. وەکو زۆر جار دەڵێن ئەو کەسە ئەوەندە لێم نزیکە هەر وەکو ئەوەی کە خۆمم بەڵام بە ناوێکی تر، خۆمم بەڵام لە عائلەیەکی تر. تۆ ئەگەر سیقەیەکی وای گەورەت بە کەسێک کرد لە بەرامبەردا ئەو هیچی پێت نەبەخشی، ئەو کاتە ناوی دەنێی چی؟ ئایا ئەوەش نابێتە مەرجێکی خۆشەویستی کە تۆ ڕێز لە بەرامبەرەکەت بگریت، کە تۆ بەرامبەرەکەی خۆتت خۆش بێت؟ هیوادارین هەمومان یەکتریمان خۆش بێت بەبێ مەرجی لایەنی ئەوانی کە خراپیانی باسم کرد، هەموو ئەو لایەنە باشانەش لە نێوان خۆشەویستەکاندا بوونی هەبێت و خۆشەویستیەکی باش و جوانیش بنیادنێ. تاوەکو ڕۆشنبیریەکی تر خواتان لەگەڵ.